بە بەشداریا نوونەرێ وەزارەتە دەرڤە یە ئەڵمان و سەرۆکی ئەنەکەسێ، هەروەها نوونەرێ هەرێما کوردستانە عێراقی، نوونەرێ باڵیۆزخانەیە ئەمریکی، باڵیۆزی هەماهەنگیە سووری لە ئەڵمانیایە، نوونەرتیە ئەنەکەسێ لە ئەوروپایە و هەژمارێکی ژ سیاسەتمەدارن کورد و سووریە، ئەنەکەسە نوویستگە هەک لە باژارێ بەرلینێ ڤەکرد. کارێ ڤێ نوویستگەهێ دێ پشگرییا ئەنەکەسە دووارێ سیاسی و دیپلۆماسی دەبێ. ئیسال چار وەرشە حازرت کی ئەف ئۆفیسە هەناکی بهتر ژبووی سەرکردایەن ئەنجومانی کاربن مەشروعی خۆخۆشک بد نەخویاکردن وافێری تەدریب تێناچێکردن وافێری دانوستاندنی دکن وژعالیە دیڤە عەرەبە ڕێکەبەریا عەرەبی و ئەو کەسێ بەرینها هاتنە فێرکردن ڕێکبەریا عەرەبیرە ڕوون جبووی مەسەلا میسال مەسەلا فێدراڵیزمی بوارە گفتوگۆ بکن. ئەنی ویزگە ژ عالیە وەزارەتا دەرڤە یە ئەڵمان تێ فینانسەکردن، نوونەرێ وەزارەتێ تەقەز کرد کو خێزا سیاسی یا ئەنەکەسە دەربارێ ڕەوشە سووریێ پر نێزیکی ڕامان و نێرینێن وڵاتی وینە. بڤێ هەلکەفتنێ ئەس دخوازم بێژم کو ئەف بەنێمە بە هەڤرە بریە ئەزێ بخۆرە بهێلم حەیاک و ئەنەکەسێ کارەبە نفیسکە هەکێ لە شامێ ڤەکە. وی چاغێ ئەزێ ڤی بەنی بێخۆرە بینم ڕێوەرەسمێن ڤەکردنا ڤێ نفیسکە هێ. ئەنەکەسە تەقەز کرد کو ئەف نفیسگەه نەنوونەرتیەک ئان کۆنسوڵخانەیەکە، لێ نەژی نفیسگەهەکە نۆرمالە و جوداهی ئاوێژ نفیسگە هێندن پێباوەریە فەرمی یا حکومەتە ئەڵمانە. ئەنجومانجی کاری ئیرۆ گۆ پەرێوێناکی هەبن کاری دەه مەکتەبە فەکێ بەستشتێت ڤێ مەکتەبێدە بالکێش ئەوە گۆبڕاستی ویزارەتا دەرڤێکژی ئاریکاریە ددیێتە یاد دووە وە دیت مەسئولێ مەلەفێ سووری لبنانی عێراقی حازر بوو گوتنەکە گەلکی بالکێش گۆ دوڕدەگوت ئەم پشگریتکن یا ئەنجومانی تێزانین کۆ بەریا ڤێگاڤێ ئەڵمانیا پشگری دابوو ئەنەکەسە بە ڤەکردنانی ڤیزگەهێکی لە باژارێ جنێڤێ لە سویسرایی. ئەفجارە یەکەیە کە حکومەتا ئەڵمان بە شێوەیەکی فەرمی پشتگریە دەدەن نڤیزگەهەکە کوردێن سووریێ و بەهێڤیا کۆ ئەڤ نڤیزگەه دە پێشەرۆژیدا بەکار و بارێن دیپلۆماسی و سیاسی ژ بۆ کوردێن سووریێ لە ئەڵمانیای و سەرانسەری ئەوروپا رابە. مەکسیم عیسا ئۆریێنت نیوز بەرلین.